بێگومان شیعر یەکێکە لەو ژانرە گرنگانەی کە هەمیشە لە فیستیڤاڵی گەلاوێژدا گرنگی و بایەخی زۆری پێدراوە و هەروەها هەمیشە سەکۆیەک بووە بۆ با بڵێین دەرخستنی توانا شاراوەکان و پێگەیاندن و با بڵێین دروستکردنی ئەو دەنگانەی کە فرسەتی دەرکەوتنیان نەبووە. بێگومان قسە و باس ئەکەم لاسەر شیعر و گرنگی ژانری شیعر لەناو ئەدەبدا و هەروەها لەناو فێستیڤاڵی گەلاوێژیشدا لەگەڵ زۆر بەڕێز سەباح ڕەنجدەر شاعیر کە بێگومان ئەوەی کە ئەمەوێ ئاماژەی پێ بەم ئەوەیە کە هەر ئەمشەویش شەوە شیعرییەک هەیە کە بە ئامادەبوونی چەند شاعیرێک کە مامۆستا سەباح ڕەنجدەر یەکێکە لەو شاعیرانەی کە ئەمشەو لەگەڵ دوو شاعیری فارس و عەرەب بەرهەمەکانیان پێشکەشەکەن. مامۆستا بەخێرهاتی، بەخێر بێی سەرچاومان. سوپاس بۆ تۆ. گرنگی فێستیڤاڵی گەلاوێژ لە چیا ئەبینی و ڕا و سەرنجی خۆت لەسەر فێستیڤاڵی ئەمساڵ؟ وەک ئەو ساڵ نا، بەس بە درێژایی ڤیستیڤاڵەکە، ئەوساڵ بیست و پێنجەمین ڤیستیڤاڵە، لە مێژووی ئەدەبی کوردی درێژترین ڤیستیڤاڵە، لەو 25 ساڵە زۆر توانای گەنجی ناسیوە و دەری خستووە، گەنج هەبووە لە ڤیستیڤاڵێک هاتۆتە پێش و ئیتر بزر بۆ بوونی نەماوە. گەنجیش هەبووە لە هەم لە ڤیستیڤا لەو ڤیستیڤاڵانەی گەلاوێژ دەرکەوتووە و ئێستا یەکێک لە نووسەرە شاعیر یا هەر چیرۆکنووس شاعیرێکی دیاری ناو ناوەندی ڕۆشنبیری کوردییە. بەڵێ بێ هیچ گومانێک دەوری زۆر بووە بۆ پێگەیاندن و خزمەتکردن و ناساندنی ئەدەبی کوردی. بەڵێ. ئەتوانین بڵێین فستیڤاڵی گەلاوێژ فرسەتێکە یاخود دەبێتە فرسەتێک بۆ ئەو شاعیر و نووسەرانەی کە هەلی دەرکەوتن یاخود هەلی بڵاوبوونەوە یاخود هەلی دەرخستنی بەهرە و تواناکانیان نەبووە؟ خۆی ئەگەر توانایەک خۆی توانای تێدابی بێ هیچ فستیڤاڵ و شتێک توانای خۆی دەردەخا. توانای کەسی بە هیچ شتێک نە دەشاردرێتەوە نە دەردەخرێ، بەڵام دەبێتە هۆیەک بۆ ناساندن. بێگومان لە رێگای ئەو ڤیستیڤاڵە زۆر گەنج توانی بناسرێ، توانای خۆی پێشکێش بکا، بەڵام ئەو توانایە لە مرۆڤەکەدا هەیە. ڤیستیڤاڵەکە بوویتە هۆکارێک بۆ خۆ پێشکێشکردن و خۆ ناساندن. یا ڤیستیڤاڵەکە دەنگی دوورتر دەبا. دەنگی باشتر دەناسێنی. بەڵێ بێگومان دەوری زۆر گرینگیشی هەیە. بەڵێ ئەو پانێڵانەی کە بەڕێزت ئامادە بووی لەم فێستیڤاڵە دەربارەی شیعر و لەسەر شیعر چ پانێڵێک بوو و سەرنجەکانی خۆت وەکوو شاعیرێک؟ ئەوڕۆ بۆ خوێندنەوەی شیعرەکان تەواو جێم لە هەموو شیعرەکان گرت. هەم ڕەگەزی ئافرەتی تیا بوو هەم پیاو ئاستی جیا جیا بوون. بە شێوەیەکی گشتی شیعرەکان هەموویان جوان بوون بە ئاستی جیا جیا. ئەوەی زۆر دڵخۆشی کردم چەند ئافرەتێک یا کچی یانی تازە گەنج شیعریان خوێندەوە هەستم کرد وەکو مێیەک بیر دەکەنەوە ئەوە زۆر گرینگە لە شیعری ئێمەمانان یانی ئازادی دەربڕین بەڵێ تا حەدێک ئێستا دەردەکەوێ. ئەوانی تر جۆرەک شەرم شاعیرانی پێشتر بڵێن شاعیرانی شیعری شاعیری باشی ئافرەتمان هەبووە بەڵام ئەو جورئەت ناڵێم جورئەت بەڵام جۆرێک شەرمیان کردووە ئەوها بە ڕاشکاوی ناخی خۆیان دەربڕن دڵخۆش بووم بەو جۆرە ئازادیەی یا ئەو بوێریەی لە لەو ئافرەتانەم. گوێ لێ بوو کە ئەوڕۆ شیعریان خوێندەوە. زۆر باشە باسی ئازادیت کرد مامۆستا لە ئێستایا ئەم ئازادیەی کە ئێستا هەیە شاعیران بە ئازادی دەنووسن و بە ئازادی گوێ دەگرن و بە ئازادی شیعرەکانیان ئەخوێننەوە کە ڕەنگە بۆ سەردەمانێکی پێشووتر ئەمە تا ڕادەیەک قورس بووبێ بۆ شاعیران تۆ وەکوو شاعیرێک ئەم ئازادیەی ئێستا چۆن ئەبینیت؟ ها بێگومان هەموو نووسینێک ئازادی دەوێ. ئەگەر مرۆڤ لە ناخی خۆی ئازاد نەبوو ناتوانی نووسینێکی ئیبداعی بنووسی. ئەوە یانی هیچ گومانێکی تێدا نییە. ئازادی خاڵی سەرەکی داهێنانە. ئەگەر ئەو ئازادیەی ئێستاش نە لەو زەمەنەی ئێمە کە شیعرمان تێدا نووسیوە ئەو ئازادیە نەبووبێ، جۆرێک ترس و سانسۆر هەبووبێ، بەڵام شێوازێکی تر هەبوو کە پێشتر شێوازی هێمایی، ئەو هێمایەش ئەوەش لە رێگای ئەو بەکارهێنانی هێما و دەمامک و شێوازی تر ئەوەش جۆرێک ئازادی بوو، ئازادی داهێنان نەک ئازادی شەقام. ئەوەش جۆرەک ئازادی داهێنان بوو. زۆر باشە ئەگەر باسێک لەو چالاکیەی ئەمشەو بکەین کا بەڕێزتان پارچە شعرێک یاخود چەند پارچە شعرێکتان ئامادەیە لەگەڵ چەند شاعیرێک ئەو چالاکیە چۆن بەڕێوە ئەچێت؟ دوای وابزانم سەعاتێکی تر ئەوە. شیعر دەخوێندرێتەوە، شاعیرێکی عەرەب و شاعیرێکی فارس و لە کوردیش من شیعر دەخوێنمەوە، ئیتر نازانم چۆن دەبی با لەوێ شیعرەکان بخوێنینەوە هەر یەک ئاستی خۆمان پێشکێش بکەین. زۆر باشە مامۆستا پێم خۆشە ئێستا گوێمان لە پارچەیەک شیعر بێ ئەگەر هەر ئەو شیعرەی ئەو شەو بێگومان هەر ئەو پارچە شیعرانەی کە بۆ ئەمشەوت ئامادە کردووە مەبەستم ئەوەیە. زۆر باشە هەر ئەو شیعرەی ئەو شەو دەیخوێنمەوە ئێستا پێشکێشتان دەکەم. دەست خۆش. شیعرەکە ناوی دیوانی ماتە. بەڵێ. دیوانی مات. دڕک و داڵی تەڕ و تووشێک ڕژایە ماڵەکەم، هێلانەی بریندار کردم. باڵندەی بەرەو ساردایی زستان کۆچیان کرد. دیوانی ماتیان بە باڵ نووسی و پیتیان بۆ لای بێدەنگی گەڕاندەوە. لە ناو لک و پۆپی درەختی حەوشەیان دانان. ئاماژەی کەوانەی ڕووناکیان کرد، پێیدا دێینەوە. ئاسۆ گەورە بوو. وێنەیەک لە ئەلبوومی خێزانی هەڵدەبژێرین، لە دەرگای ماڵی دەدەین. قۆزاخەی پەمۆ دەکرێنەوە و ڕەنجیان ناشارنەوە. خەندەیەک گەشی کردوون و بۆ سەدا دانەوەی تاسەی من دێن. چاو دەگەشێتەوە و وەک یەکەمین ڕووناکی شتێک دەڵێ، ئاسمان بە تەواوی جریوەی دێ، زەویش گوێڕایەڵی دەبێ، ئەستێرە و مرۆڤ لەبەر چاوان ڕاناکەن. ڕۆژانە چەند جارێک پرچی ئەستێرەی ماڵ بەسەر دەرگا و پەنجەرەی پەنجەرەدا دەکرێتەوە. باڵندەی بێ خوێ لە ژێر پەردەی درۆی ڕەش سووڕ دەداتەوە. ئاژەڵی ترسناکیش زوو لە خەو هەڵدەستێ و بە باریکە ڕێدا دێ. کەڵبەی چڵکنی بەرامبەر ڕوخساری ئاویم جیڕ دەکاتەوە. ئاوازە تەواوبووەکانم نەگوتران. ئاواز شوێنی ئەستێرە ڕوون دەکاتەوە. دڕک و داڵی تەڕ و تووشی ڕەگی بادام. ئەمە سزای شیعرە و شیعریش ترساو تەمەشام دەکا. چاوتان بەتاڵ کەن، بە تەنها دەڕۆم و سڵاو لە گۆڕ دەکەم. پەنجەکانم بە ناوچەوانم شۆڕ بوونەتەوە. ئەوان منیان نەبینی سارد هەڵگەڕاوم. مێروولەکان، قەڵای خانەدان و بژارکراوی ئێوەم، شارم لە ناو دانێن. دەمڕاستی گورگ بانگ مەکەنە لای خۆتان، لە ئەستێرە دابەزیو بە زمانی ناسیاو بلاوێننەوە. هێلکە شەیتانۆکە گۆڕ نییە. لە کازیوەی نەوی لا تێپەڕە، لار پیشانت دەدا. ئاوێنەیەک چاوی خومار تەمی لەسەر لاداوە، بەرامبەرت ڕوخساری بە فەرامۆشی گەیشتووە. ئەم ئاستە بۆنخۆش و ساتە بێگەردە زمانی ناسیاوە. بەرزایی خۆی بزر ناکا. بەسەر پشتی ئەسپێکی لێو بەبارەوەم. کۆترێکی باڵگران بە سەرمدا دێت و دەچێ و لەنگەری زۆری خایاند. دەنووکی داخراوە. گۆرانی لە پەڕی دەڕژێ. لێوم هەڵێنایەوە. ئاوی خدری هێنابوو دەستنوێژ بشۆم. دیواری ماڵ پڕ بوو لە کاتژمێری قورمیشکراو. پەیامێک دێت. کات بزر نەکەم و بە هێمنی بمێنمەوە ناوی ڕاستەقینەی کوپە و مەی و بێستان و ئەلفوبێم دیوانی ماتە نزیک پەنجەرەی پۆدرە پژێنکراو بای سەرپەڵە دەست لەسەر گەرمی ناوچەوانم دادەنێ و زەمین لەسەر خۆ و جوان پێدەکەنێ. دەستەکانت خۆش بێ زۆر زۆر سوپاس. ئەو بەریەککەوتنە چ چێژێکی هەیە بۆ تۆ وەکو شاعیرێک کاتێک کە لەگەڵ چەند ئەزموونێکی تر کە لە نەتەوەکانی تر لە با بڵێین زمانەکانی تر کە تۆ ئەمشەو لەگەڵ شاعیرێکی عەرەب و شاعیرێکی فارس بەیەکەگەن و بەرهەمەکانی خۆتان نمایشەکەن ئەو هەستە چۆنە ئەو بەریەککەوتنە چۆنە بۆ تۆ؟ زۆر باشە خۆی ئەدەب ئەدەب خۆی چێژ و جوانیە یانی لای منەوە مهمەی شعر یانی مهمەی سەوری و تشتی وای تێدا نییە هەر ئیمانیشم بە شعری شۆڕشگێڕی و نازانم ئەو پەیام و ئەو تشتانە نییە ئەدەب لای من چێژ و ئیستاتیکا و جوانیە. من چێژ لە ئیستاتیکای شیعری هەموو نەتەوەیەک وەرەگرم، بە تایبەتیش ئەوانەی هاوسێی خۆمانن، فارس، عەرەب، تورک، یانی هاوسێمانن. ئەگەر کلتوریشمان وەکو یەک نەبێ لێک نزیکین، ئەگەر موعاناتیشمان وەکو یەک نەبێ لێک نزیکین، بێ هیچ گومانێک چێژ لە ئەدەبی یەکتری وەرەگرین و دڵخۆش دەبین بە جوانی ئەدەبی هەموو نەتەوەیەکی دونیاش. بەڵێ ئەو شاعیر و نووسەرانەی کە با بڵێین لە نەتەوەکانی ترن و لە فێستیڤاڵەیا ئامادەییان هەبووە لەگەڵ چەندێکیان گفتوگۆ و ئاڵوگۆڕی بیرکردنەوەتان کردووە؟ وەڵاهی من هیچیانم نەبینیوە بە حەقیقەت. بەڵێ ئەمشەو یەکەم جارە کە. ئەو ئێستا دەیانبینم دوای ئەوەی کە دەچینەوە هۆڵەکە و شیعرەکان دەخوێنینەوە وەکوو ئەوانە هیچیانم نەبینی. بەڵام شاعیرێکی فارس هاتووە لێرە ناوی شەمسی لەنگرودیە نازانم ئەو لەو فارسەی شعر دەخوێنێتەوە ئەوە یا شاعیرێکی تریانە بەڵام دووسێ کۆمەڵە شعری کراوەتە کوردی زۆر بە چێژەوە شعرەکانیم خوێندیتەوە شعری عاشقانەی یانی عیشقی تەسەوفی یانی عیشقی جەمالی جەمالی نەک وەکو ئافرەت و ئەوانە ئەو جەمالیەی کەون وجود شاعیرێکی جەمالیە ئەو جەمالیە کەونیەی کە بوون پێویستێتی. زۆر باشە مامۆستا ئەگەر بێینەوە سەر 25مین فێستیڤاڵی نێودەوڵەتی گەلاوێژ بۆ ئەمساڵ گۆڕانکارییەکی زۆریان کردووە و هەوڵیان داوە هونەر بەشێک بێت لە چالاکییەکانی چەندین با بڵێین هونەرمەندی شێوەکار پێشانگایان کردوێتەوە و هەروەها چەندین تابلۆ نمایش کراوە ئەمە جیاواز لە ساڵەکانی تر کە ئەمساڵ چەند هونەرمەندێکیش بە بەرهەمەکانیان لەناو فێستیڤاڵەکەیا ئامادەییان هەبوو ئەمە تۆ. تۆ چۆن ئەیبینی بە بەراورد بە فێستیڤاڵەکانی تر؟ وەڵا هەر هەموو فیستیڤاڵەکان هەر یەک چێژی خۆی هەبووە من سێ جار هاتووم یانی ڤیستیڤاڵێک وابزانم ڤیستیڤاڵی سێنزەم بوو یەکەم جار داوەت کرام پێش چەند ساڵێکیش وابزانم ڤیستیڤاڵی 20 بوو ئەو ساڵی 25 داوەت سێ جار هاتووم ئەو جاریان چێژەکەم جیاوازتر بوو لۆ نموونە مامۆستا ئەنوەر قەرەداخی و جەمال ئەویتر کۆرالی گۆرانیان پێشکێش کرد زۆر چێژم لێوەگرت. مامۆستا عەبدوڵا جەمال. بەرێ بەرێ زۆر چێژم لێوەگرت و هەروەها ئێستا پێش نیو سەعاتێک لە هۆڵەکە بووم لەبارەی تابلۆی هونەرمەندە کوردەکان عەرەبەکان قسەیان ئەکرد تەقیمی تابلۆیەکانی ئەو پێشانگایی کە لە کارگەی جگەرە کراوەتەوە. بەراستی زۆر زۆر جوان قسەیان لەبارەی شێوەکاری کوردی کرد هەم هەر تابلۆکانیشیان پیشاندا و ئیتر لێکدانەوەی خۆیان بە وردی لەبارەی تابلۆکان کرد. زۆر سەرسام بووم بە تابلۆیەکی مامۆستا محەمەد عارفی ئیتر داهێنەری خۆمانە. بەڵێ دەستەکانت خۆش بێ. زۆر سوپاس. زۆر زۆر سوپاس بۆ تۆ. مامۆستا جگە لەم بەرهەمەی کە ئێستا پێشکەشی منت کرد چەند بەرهەمی ترت ئامادەیە بۆ ئەم شەو یان هەر ئەم پارچە شیعرە نا بەڵێ شیعرەکە کەمێک درێژە بەڵام ئەمن یەک دوو کۆپلەم بۆ تۆ خوێندەوە لە هۆڵەکە تەواوی شیعرەکە پێشکێش دەکەم. زۆر باشە دەستەکانت خۆش زۆر سوپاس زۆر سوپاس سەرکەوتوو بن.